سلاوتان لێ بخند کارانی خوشویست و عزیزم ئەم کاتە و هەموو کاتێکتان خوشی و شادی بێت. مێدوارم تەندروستیتان باش بێت و لە خۆشترین ساتەکانی ژیانتاندا بن. خندکارانی خوشویست، ئێمە لە بەندی هەشت لە کرتی دوودا باسی پێکاتەی DNA مان کرد. توان دوو زانە بە ناوی واتسۆن و کریک مۆدلێکیان بۆ DNA دانا و دیاری کرد. وتیان DNA پێک دێت لە دوو زنجیرە. بە دەوری یەکتردا لول دەبن بە شێوەی لولپێچی هاوجوت. وەوتمان هەر ئەوش بوای کردکەوە هەردوو زانە واتسۆن و کریک خەڵاتی نۆبڵ بەدەست بهێنن. بۆیەش دوای ئەمە خەڵاتی نۆبڵیان بەدەست هێنا لە ساڵی 1962دا. دواتر هاتینە سەر پێکاتەی DNA. وتمان DNA لەگەڵ RNA بریتین لە ناوکە ترش. ئەم دوانە بریتین لە ناوکە ترش. لە خانەدا ئێمە ناوکە ترشەکەمان بریتیە لە DNA. بەڵام لە ڤایرۆس وتمان یان DNA یان RNA، واتە هەردووچان پێکۆنا یەکدانە. یان DNA یان RNA. کەواتە دەڵێن DNA و RNA هەردووچان بریتین لە ناوکە ترش. و هەروەها DNA لە دوو زنجیرە پێک دێت. DNA لە دوو زنجیرە پێک دێت. هەر زنجیرەیەک لە یەکەی پێکاتەی دووبارە بۆ پێک دێن پێیان دەوترا نیکلۆتاید. لە یەکەی دووبارە بۆ پێک داتن پێیان دەوترێت نیکلۆتاید. واتە هەر یەک زنجیرەی DNA، ئەو زنجیرەی کە لە پشتمەوەیە، یەک زنجیرە پێک دێت لە یەکەی دووبارە بۆەوە پێیان دەوترێت نیکلۆتاید. وتمان نیکلۆتاید لە سێ بەش پێک دێت. خلاصه خال دیاری من دکر خال یکم یاد من گفت شکری پنج کربونی بود من گفت پنج کربونی لبر اوی شکری رایبوزی کم اکسیژن یا خود لبر اوی اکسیژنی چی کما ولام لیر آر این ای دم من گفت رایبوزی نه من دگفت رایبوزی کم اکسیژنی بود تو کل آر این ای اکسیژن که کم نیه ولام ل دی این ای اکسیژن که کما خالی یەکەم وتمان شەکری پێنج کاربۆنی، خالی دووەم کۆمەڵەی فۆسفاتی، خالی سێم تفتێکی نایترۆجینی، ئەمە بریتیە لە یەک نیکلۆتاید. بریتیە لە چی؟ لە یەک نیکلۆتاید. وتمان لە تفتە نایترۆجینەکانی چوار دانەمانێن: ئەدینین، گوانین، سایتۆسین، تایمین. ئەم چوار تفتەمان هەیە لە DNA-دا. ئێستا دێینە سەر ئەوەی کەوا بزانین ئایا پێکەوەنووسانی DNA بەهۆی بەندەکانەوە چۆن چۆنی دابین دەکرێت. پرسیارێک دەکەین دەڵێن ڕوونی بکەرەوە کە DNA لە شێوەی پیژەدایە یاخود لە شێوەی لولخواردوو دەچێت یاخود لولپێچی هاوجوتە. دەڵێن وڵام لولپێچی هاوجوتی DNA لە پیژەیەکی لولخواردوو دەچێت کە گەردەکانی بەرامبەر گەردەکان لە شەکر و کۆمەڵەی فۆسفاتی هەردوو تەنیشتەکانی پیژەکە پێک دێنن. واتە ئەم تەنیشتانەی کە ئێستا لەم ڕەسمەکەی لە پشتمەوە دیارە ئەمانە بریتین لە شەکر و کۆمەڵەی فۆسفاتی. ئەمانە بریتین لە شەکر و کۆمەڵەی فۆسفاتی. ئەمانە بریتین لە شەکر و کۆمەڵەی فۆسفاتی ئێستا لە وێنەیەکی تردا زۆر بە جوانی دیاری دەکەین و دەستنیشانی دەکەین. کەواتە ئێمە دەزانین کەوە بریتیە لە پێژەیەکی لولخواردوو، DNA لە پێژەیەکی لولخواردوو دەچێت، گردەکانی لاکانی تەنیشتەکانی ئەم پێژەیە بریتین لە شەکر و کۆمەڵەی فۆسفاتی. زۆر باشە. ئەو نیکلۆتایدانی کە بە درێژایی هەموو زنجیرەکان بە بەندی هاوبەش پێکەوە بەستراون. واتە ئەو نیکلۆتایدی کە بە درێژایی هەموو زنجیرەکان، ئێمە دەڵێن لە دوو زنجیرە پێک دێت. ئەو زنجیرەی کە ڕاستەوخۆ بەردەوامە زنجیرەکەی DNA، ئەمە پێکەوە بەسترانەکەی بەهۆی چی ئەوەیە؟ بەهۆی بەندی هاوبەشەوە. کەواتە لە نێوان شەکر و کۆمەڵەی فۆسفاتی ئێمە بەندێکمان هەیە پێی دەوترێت بەندی هاوبەش، کە ئەم بەندە چیە؟ تاک بەندە یاخود بەندی یەکی پێدەوترێت، واتە بەندی دوانی و سیانی نییە. کە شەکری یەکێک لە نیکلۆتایدەکان و شەکری یەک نیکلۆتاید لەگەڵ کۆمەڵی فۆسفاتی ئەو نیکلۆتایدی بەدووادا دێت کۆی دەکاتەوە. کەواتە بەندی هاوبەش لە نێوان شەکری یەکێک لە نیکلۆتایدەکان و کۆمەڵی فۆسفاتی ئەو نیکلۆتایدی کە بەدوایدا دێت دەکەوێتە ناوەڕاستی ئەمانە، واتە پێکەوە بەستنی نێوان شەکری و کۆمەڵی فۆسفاتی. ئێمە تفتەکانمان هەن تفتە نایترۆجینەکان کە ئەمانە پێیان دەوترێت تفت. وتمان چوار دانەمان هەیە لە DNA. وتمان ئەدینین و گوانین و سایمین و سایتۆسین بۆ کورکردنەوە دەکەونە ناوەندی گەردی DNA-وە.
واتتفتي نيتروجين كان دكونا ناوندي قردي دي ان ايوة او تفتاني كده كونا سر دريجا يك زنجيري دي ان اي دكونا برامبر تفتكاني سر زنجيري دي كا لقل يك دا بندكان بيك دينن كواتل لنيوان دو بندا ياخو لنيوان تفتاني نيتروجين كان دا بندك ماني بيدي وتري بندي هيدروجيني بندي هيدروجيني او بندي كده كويتنا نيوان دو تفتي نيتروجيني واتا ادينين و غوانين يقون منا ثامين و سايتوسين يك ام بند پیدا وترد بندی هیدروجینی جا بندی هیدروجینی دو جوره بند من هي بندی هیدروجینی دوان یا بندی کی تر معنی بندی هیدروجینی سیان یا خود سه بندی هیدروجینیا کاته تفت نیتروجین نیتروجین کان کدا کونن وان هر دو زنجیره کا ولا سر شی وجود دبن ان وان خوان ده با بندی دوان یان سه بندی هیدروجینی پکو ده وسلین اما چونه اصلاحیانه که زیادتر رو نیده که اینو بندی هیدروجینی دوانی و سیانی چیه؟ جوتا تفتکان پایکانی پیژکان پیگ دینن. او تفت نیتروجینیانه پیانده اوترید پایکانی پیژا. وکو چون ایم قادر ممن هی پلیکانی هن با اوی سر بکیوی بسری ده لدی این ایش به همان شو امانه بریتین لپایکانی پیژا پیگ دینن. لپانی ده با هاوشوی جاده کرنو چون که با چی با هاوشوی جاده کرنو؟ لپانی دا چونکه یک تفت لهر جوت یک دا پیکاتی که دو علقی هیا چونکه یک تفت لهر جوت یک دا یک تفت لهر جوت یک دا پیکاتی که دو علقی هیا و تفتی دومی پیکاتی که تاق علقی هیا و تبون منن ایما تفتی که من هیا جوت علقی هیا تفتی که تر من هیا تاق علقی هیا بویا دلین لپانی دا بهاو شوی جاده کنوا و تا اگر لایچی جوت علقبو لایکی تری تاق علقده بید گلایشی تاگ القبو راست و خلا که تری جد القا دبید. بند هیدروژین کانی نیوان تفت نیتروژین کان یارمتی پیکونوسانی هر دو زنجیره دی ان ای دادن. که وقت اما سالگ لبراکان و هات بوا آیا کم لمانی خواره و دبید های پیکونوسانی هر دو زنجیره دی ان ای. چشته کم بند دبید های پیکونوسانی هر دو زنجیره دی ان ای. دلائی بندی هیدروژینی. چی؟ بندی هیدروجینی هر دو زنجیره دی ان ای بیکو ده بسیتا بلام اگر بلین آیا نیکلوتایدیک لگل نیکلوتایدیکی تر بچه بندیک پیکو بسراون دلین بندی هاو باش دلین چی؟ دلین بندی هاو باش بلام اگر بلین پیکو نوسانی هر دو زنجیره دی ان ای که اما لبرایکان هاتو توا وزانم لسال 2013 اما هاتو توا دلای پیکونوسانی هر دو زنجیره دی ان ای به هو یک لمانه خواره ود بیت بندی هیدروجینی بندی هاو باش تاک بند هیچ کام لمانه دلای بریتیل بندی هیدروجینی کواته بندی هیدروجینیا هر دو زنجیره دی ان ای پیکو ده بسیتا بلام ای نیکلوتاید لگ نیکلوتاید کی دوای خو بچ بندی پیکو بسراون به بندی هاو باش پیکو بسراون بزنین بندی هیدروجینی چیا و بندی هاو باشیش چیا بندی هیدروجینی اگه در بخیمت کنی خوشویست لید تیه کل نبید او بندانن که تفتی نیتروجینی کنی هر دو زنجیره که بیکو دبست نوا و اتا تفتی نیتروجینی بیکو دبست توا هروتی لنیوان تفتی نیتروجینی کن کم بند هی دلین بندی هیدروجینی که دکونه نیوان تفتی نیتروجینی کن بلام هرچی بندی هاو باشا دلین او بندانن که لنیوان کاملای فسفاتی و شکلی پینج کربون یا خود شکلی رایبوزی کم اکسیجینی دایا یا خود لنیوان شکلکان دایا لهر دو تنیجه کانی پیجه لول پیز دی این ای کلات اگر بلین لنیوان کاملای فسفاتی و شکلکان دا بند یک معنی پیده اوتیره چی دلائن بریتیه لبندی هاو باش پرچیار یک معنی لکتابی راهنان خوند کاری خوشویز اگه دار با اوی کامل شرعی دا کم هر هموی با ولامو با پرچیار اویا و تا کتابی راهنان، ریبری هلسنگاندن، پرسیاری برایی، پرسیاری وزاری، پرسیاری تایبت، هموی که دایا لسر اما. و تا بابتا کان با پرسیار و رون کرانو بو اوی تواو فکس بید و جگیر بید لناو میشکی خمندکار. پرسیاری کمان هیل کتابی راهنان، بویا هیچ پرسیاری که کتابی راهنانو ریبری هلسنگاندن نپراو هر هموی باز کراو. پرسیارک معنی دلست سه بشکی نیکلوتای دی این ای چین و چونن لگل یک تیدی دا بسترین.
سيباشاكي نوكلوتايد تشين ولا باتسون لقال يكتر دادا بسرين دالين بريتين لتفتي نيتروجيني شكري رايبوزي كم اكسجيني كومالي فوسفاتي هر يكا لتفتي نيتروجيني كانو كومالي فوسفاتي بلايكي شكر كودا بسرين كوات ايما ريزبند يك مان بودروز دبيت اما ريزبند يك دبي ام ريزبند يد لبر بيت سوكا برسيار مان هيل ريبريان سنغان من اسادي ام ريزبند يا كم جار تفتي نيتروجيني خالي يا كم خود اي تفتي نيتروجين او جا شكري بيانس كاربوني كومالي فوسفاتي استا برشارك دكي نسر او ريزمان ديا كواتا سرطا دلين تفتي نيتروجين شكري بيانس كاربوني كومالي فوسفاتي اما بريتيا لريزمان دي نيكلوتايد دي اني كواتا قبل لريزمان دي نيكلوتايد دي اني چون دلين تفتي نيتروجين شكري بيانس كاربوني كومالي فوسفاتي دكريت لجا تفتي نيتروجين يكان چوار تفتي نيتروجين يكان داني اقدابني بون من بلا أديني. ادينين شكل 5 كربوني كومالي فوسفاتي راسه بلي غوانين شكل 5 كربوني كومالي فوسفاتي راسه بلي سايتوسين شكل 5 كربوني كومالي فوسفاتي راسه بلي سايمين شكل 5 كربوني كومالي فوسفاتي اما همان شتا ريزمانديكي غوران كاري بسرده نايا هر دو زنجيري دي ان اي بي كود بسرين بهوي بند ديك ها اما الكتاب راهناني شو ولا براكان 2013 هاتوتو بريتيلا بندي هيدروجيني لكتابي الراهنان دا ايما برسيارك مان هيا لكتابي الراهنان برسيارك مان هيا دليت كابلكنوي رخنا قرانا دليت سودي بوني بندي هيدروجينيا بهزا كان اقا داربا بندي هيدروجيني بهزا بلان هاو باشا بند بهزا بندي هيدروجيني بهزا لاوازا بلان هاو باشا بند كان بهزو بقوتن كواتا إسا قربلن بسيار بكم كام لماني خواروا بو بندي هيدروجيني راستا أي بنديكي بهزو لاوازا با دكويت نيوان شكرو كومالي فوسفاتي سي دكويت نيوان أدينينو غوانين دكويت نيوان أدينينو غوانين دكيوتا نيوان أدينين وغوانين دال هميان هلان دال هميان أي راسة بندكي بهزة ناكيوتا نيوان أدينين وغوانين أما بندكي لنيوان دانيا دبي بلاي لنيوان سيوش دا لنيوان غوانين وسايتوسين دايا بندكا أقدار با لتقنطي بلاي والا دكيوتا نيوانش نيوانش شكرا ريس بندكي تيك داو آيا بندمان هي لنيوان غوانين وأدينين نخير دلیل نیوان گوانین و سایتوسین بندکه هست. کوانت خالی ای راستا بشار که دوباره دکمه با بشار دکانه. کاملا معنی خوارو با بندی هیدروژنی راستا. یکم بندی کیلاوازا. دوم دکویت نیوان شکرو کاملای فسفاتی. سوم دکویت نیوان ادینین و گوانین. دل طاوی زنی رکن هلان. دلیل ولامی ای راستا. بندی کیلا وازه نکیوته نیوان گوانینو تی ادینی نو اما هر غلط ریز بندی که چشتی وامان نیا دلیت سودی بندی هیدروژینی لاواز سیا لنیوان تفتن هیدروژینی کان و هر واه سودی بندی ها باشا بیزه کان چی لنیوان کمالی فوسفاتی و رایبوزی کم اکسیدین لگردی دی این ایداد چیا دلین بو آسان تکشکاندنی بند هیدروژینی کان دبیت هوی جیابونی و هر دو زنجیره دی این ای با آسانی لکاتی دوهند بونده کاتی دی این ای دوهند دبیت زور با آسانی بند هیدروژینی کان تک دشکنو دی این ای که لیکتر جا دبیت هوا بو اوی دی این ای که دوهند بید اما سوده که یدی بلان بهزیو قوتی هاو باشا بنده کان چیا خود گرینگیان چیا دلین بو معنوی ریز بندی نیکلوتاید کانه بنگوری لهر زنجیری کی گردی دی ان ای دا خوند کاری خوشویس زور سرنجی کی تاو بدل سر امینیا تاوی زانیار کان لیر کانه کوردا کینوا اما خانه معنی خانه مان هيا خانه لسن پیکاتی کی زور تایبت پیکاتوا یک لوانه بریتی لا پردی خانه ک اما پیلوتری پردی خانه ک لیر کانه زور زرونیا لنا خانه دا مایتوکندریا من هی دستگاه گولجی من هی رایبوسوم من هن شمان زور هی لنا و دا بلا قوا گرینیو ای استا نیه باسی بکین
ئێمە شتێکی ترمان هەیە ناوک لە ناو ناوکدا ئێمە کرۆمۆسۆممان هەیە چمان هەیە کرۆمۆسۆم لە بەندی حەوت ئێمە زانیمان کرۆمۆسۆم چییە وتمان کرۆمۆسۆم پێکاتەیەکی شێوا دەزولەی یاخود چیلکەییە ئەمە کرۆمۆسۆمە کە لە شێوەی پیتی لە شێوەی پیتی ئێکس دایە لە شێوەی پیتی ئێکس دایە ئەگەر ئێمە لولخواردوویەکی گەورە وەربگرین لەم کرۆمۆسۆمەوەکو لە پۆلی دەباز دەکرێت ئێمە دی ئێن ئێکمان دەست دەکەوێت چمان دەست دەکەوێت دی ئێن ئەیمان دەست دەکەوێت ئەم دی ئێن ئەی کە ئێمە هەمانە ئەمە بریتیە لە دی ئێن ئەی ئەم دی ئێن ئەیە سەیریکەن ئەوەی بەسەریدا دەڕۆن باوەکەی ئەمە بریتیە لە چی لایەکانی پەیژەکە لایەکانی پەیژەکە کە ئەمە چەند شتێکە یەکەمیان بریتیە ئەم خاڵە بچووکە ئەم خاڵە بچووکەی کە ئێستا منە دەستم لەسەریەتی یاخود ئەمە کە ئەمە وەرمان گرتووە ئەوەی کە لە ناو باز ئەو لاکێشەیەداە وەرمان گرتووە ئەمە بریتیە لە ئەم بازنەخڕا بریتیە لە کۆمەڵی فۆسفاتی کەواتە ئەمەیان بریتیە لە کۆمەڵی فۆسفاتی ئەمەیان بریتیە لە شەکر شەکرەکە چیا شەکی ڕایبۆزی کەم ئۆکسجینیە ئەوە دوو بەش بەشی سێمیان بریتیە لە چی لە تفتێکی نایترۆجینی تفتێک ئەوە یعنی بەمە و بەوە و بەوە یەک نیکلۆتایدمان دەداتێ سەیری ئەمەی کەوەی کە لە ناو ئەم چوار گۆشەیە هاویشتووە بە تفتێکی نایترۆجینی و شەکرێک و کۆمەڵی فۆسفاتی ئەمە پێی دەوترێت یەک تفتی نایترۆجینی یەک نیکلۆتاید یەک نیکلۆتاید زۆر باشە ئێستا دێینە سەر بەندەکان بۆ ئەوەیەوە زۆر ئاسان بێ گە سەیری ئێرە بکەین ئەها ئەوەی شینەکە ئادینینە ئەوەی پەمەیەکە گوانینە ئەوەی سەوزەکە سایتۆسینە ئەوەی پرتەقاڵیەکە سامینە سەیریکە ئێمە دەڵێین ئەدینین بەرامبەر بە سامینە چی ئەدینین بەرامبەر بە سامینە بە چ بەندێک بە بەندێک پێی دەوترێت بەندی هایدرۆجینی ئێمە وتمان بەندی هایدرۆجینیەکە دوو جۆرە بەندی دوانی و بەندی سیانی ئاگەدار بە لە نێوان ئەدینین و سامین بەندی دوانی هەیە سەیریکە چەند بەند هەیە دوو بەند هەیە بەندی دوانیمان هەیە لە نێوان ئەدینین و سامین کەواتە ئەگەر بۆت بێتەوە کام لەمانەی خوارەوە ڕاستە کام لەم دەستەواژانەی خوارە ڕاستە ئەی لە نێوان ئەدینین و سامین بەندێکمان هەیە پێی دەوترێت بەندی هاوبەش ئەمە غەڵەت بەندی هاوبەش نیە بەڵکو بەندی هایدرۆجینی ئەمە غەڵەت لە نێوان ئەدینین و سامین بەندێکمان هەیە پێی دەوترێت بەندی سیانی هایدرۆجینی ئەمەش غەڵەت ئەمەش غەڵەت سیانی نیە بەڵکو دوانیە سێم لە نێوان ئەدینین و سامین بەندێکمان هەیە پێی دەوترێت بەندی دوانی هاوبەش ئەمەش غەڵەت خاڵی چوارم لە نێوان ئەدینین و سامین بەندێکمان هەیە پێی دەوترێت بەندی دوانی بەندی هایدرۆجینی دوانی ئەمەیان ڕاستە بەندەکەمان بەندی چیە دوانی هایدرۆجینیە بەڵام هەرچی گوانین و سایتۆسینە بەندی هایدرۆجینی سیانیە سەیری کە سیانیە کەواتە گوانین و سایتۆسین بەندەکەمان چیە بەندێکی هایدرۆجینی سیانە کەواتە گەر بڵێم کام لەم دەستەواژانەی خوارەوە کام لەم دەستەواژانەی خوارەوە ڕاستن ئەی لە نێوان گوانین و سایتۆسین بەندێکمان هەیە پێی دەوترێ هاوبەشە بەندی دوانی ئەمە غەڵەت هاوبەشە بەند نییە دووەم لە نێوان گوانین و سایتۆسین بەندێکمان هەیە پێی دەوترێ بەندی دوانی هایدرۆجینی ئەمەشان غەڵەتە دوانی نییە سێم لە نێوان گوانین و سایتۆسین بەندێکمان هەیە پێی دەوترێت هاوبەشە بەندی سیانی ئەمەشان غەڵەت هاوبەشە بەند نییە خاڵی چوارم لە نێوان گوانین و سایتۆسین بەندێکمان هەیە پێی دەوترێت بەندی سیانی هایدرۆجینی ئەمە وەڵامی ڕاستە کەواتە لە نێوان گوانین و سایتۆسین هایدرۆجینی هایدرۆجینە بەندی سیانیمان هەیە بەڵام لە نێوان ئەدینین و سامین هایدرۆجینە بەندی دوانیمان هەیە لە نێوان کۆمەڵی فۆسفاتی و شەکری پێنج کاربۆنی ها ئەو بەندێرە هاوبەشە بەندمان هەیە بەڵام هاوبەشە بەندەکە چیە تاک ئەڵقەیە یاخواتە یەک بەندی یەکیە بەندی یەکیە بەندی یەکیە لەنێو ئایا نیکلۆتایدێک لەگەڵ ئەم نیکلۆتایدا بێکەوە بەستراون لە ڕێگەی چی لە ڕێگەی بەندی هاوبەشەوە کەواتە بڵێین کام لەمانەی خوارەوە
یاخود بڵێ نیکلۆتایدێک لەگەڵ نیکلۆتایدێکی تر دەبەسترێت بە کام لەمانی خوارە؟ یەکەم هاو بەشە بەند، بەندی هایدروجینی، بەندی هایدروجینی دوانی، بەندی هایدروجینی سیانی. دەڵێن هاو بەشە بەند ڕاستە. هیوادارم ڕوون بێ بابەتەکە. پرسیارێکمان هەیە لە کتابی ڕاهێنان، کام لەمانی خوارە پێکهاتەیەکی ڕاستی نیکلۆتایدی دی ئێن ئەی دەنێ، واتە ڕیزبەندی نیکلۆتایدی دی ئێن ئەی دمان بۆ دەنوێنێ. سەیری کە ئێمە وتمان وتمان ئێمە سەرەتا تفتی نایترۆجینی، شەکری ڕایبۆزی کەم ئۆکسجینی لەگەڵ فۆسفات، دەڵێ کام لەمانەی خوارە پێکهاتەیەکی ڕاستی نیکلۆتایدی دی ئێن ئەی نانوێنێت. ئێمە دەڵێین ئەوەی دەینوێنێت یاخود ڕیزبەندێکی تەواوی نیکلۆتایدا بریتیە لە تفتێکی نایترۆجینی، شەکری ڕایبۆزی کەم ئۆکسجینی لەگەڵ کۆمەڵی فۆسفاتی. با بزانین کام لەمانەی خوارە و ڕیزبەندی یاخود پێکهاتەیەکی ڕاستی نیکلۆتایدی دی ئێن ئەی نانوێنێت. ئەدینین ڕایبۆزی کەم ئۆکسجینی فۆسفات بەڵێ ڕاست. ئێمە وتم لە جیات تفتی نایترۆجینی دەتوانین دی ئێن ئەدینین، گوانین، ثامین، سایتۆسین دانی، کەواتە خاڵی ئەی ڕاستە ڕایبۆزی کەم ئۆکسجینی دی ئێن ئێ. با ئەدینین ڕایبۆزی فۆسفات، ئەمە غەڵەتە، کەواتە ئەمە هەڵدەبژێرم، بۆ هەڵی دەبژێرم لەبەر ئەوەی ڕایبۆزی ئار ئێن ئێ نەک دی ئێن ئەی بێت، کەواتە ئەمەیان غەڵەتە. خاڵی سی سایتۆسین ڕایبۆزی کەم ئۆکسجینی فۆسفات ڕاستە، گوانین ڕایبۆزی کەم ئۆکسجینی فۆسفات ئەمەشیان ڕاستە، کەواتە ئەگەدار بە ڕیزبەندی یاخود پێکهاتەیەکی ڕاستی نیکلۆتایدی دی ئێن ئەی بریتیە لە تفتێکی نایترۆجینیدا لە هەر چواریان یەک دانەیان هەبێت، ڕاست دەردەچێت لەگەڵ ڕایبۆزی کەم ئۆکسجینی فۆسفات. بەڵام ئەگەر ئاگەدار بە وەکو ئێرەگە کوتی ڕایبۆزی، ئەوە مەبەستی ئار ئێن ئەیە، بۆ ئەوەی لێتێک نەچێت. دێنە سەر بابەتێکی تری زۆر گرنگ، ئەویش بریتیە لە تفتە نایترۆجینیەکان. باسی تفتە نایترۆجینیەکان دەکەین. لە کتابی ڕاهێنان پرسیاری کردووە، دەڵێت پێناسەی تفتی نایترۆجینی چیە؟ ئێمەش وڵام دەدەینەوە، دەڵێین تفتە نایترۆجینیەکان بریتین لەو پێکهاتە کیمیانە، بریتین لەو پێکهاتە کیمیانە، کیمیا شێوە ئەڵقەیی کە گردیلەی کاربۆن و نایترۆجینی تێدایە، کەواتە بریتیە لە پێکهاتەیەکی کیمیایی شێوە ئەڵقەیی کە گردیلەی کاربۆن و نایترۆجین تێدا، کەواتە پێکهاتەیەکی کیمیایە شێوەیان ئەڵقەییە، گردیلەی کاربۆن و نایترۆجینیان تێدا. ئەم سێشتا زۆر زۆر گرینگە بۆ تفتە نایترۆجینیەکان. کەواتە دەڵێن پێکهاتەیەکی کیمیایی شێوە ئەڵقەییە، گردیلەی کاربۆن و نایترۆجینی تێدا. بەپێی پێکهاتەی ئەڵقەییان دوو جۆرن، کەواتە بەپێی پێکهاتەی ئەڵقەییان چەند جۆرن؟ دوو جۆرن. یەکەمیان پێی دەوترێ پیورینەکان، دووەمیان پێی دەوترێ پریمی دینەکان. پیورینەکان لەگەڵ پریمی دینەکان، پریمی دینەکان، پریمی دینیەکان لەگەڵ پیورینەکان. ئەوەی دوو پیورینەکان و پریمی دەکانمان هەیە. ئێستا زیاتر ڕوونی دەکەینەوە. تێبینی یەکمان هەیە، دەڵێت شەکر و کۆمەڵی فۆسفاتی لە هەر نیکلۆتایدێکی دی ئێن ئەیدا چوونیەکەن. واتە ئەگەر ئێمە زنجیرەیەکی دی ئێن ئەی وەربگرین، یاخود لە هەر نیکلۆتایدێکدا بێت، شەکر و کۆمەڵی فۆسفاتی وەکو یەکەن، واتە گۆڕانکاری ئەمە سەردانەیەت و چوونیەکەن. بەڵام تەنها جیاوازەکەی لە نیکلۆتایدێک کە دەگۆڕێت تەنها بریتیە لە تفتێکی نایترۆجین، تفتە نایترۆجینەکە. تفتە نایترۆجینەکە نیکلۆتایدەکەمان بۆ دەگۆڕێت. جاری وایە تفتە نایترۆجینەکە ئەدینینە، جاری وایە گوانینە، جاری وایە سایتۆسینە، جاری وایە ثامینە، کەواتە تەنها جیاوازەکە لە تفتە نایترۆجینەکەدا. بەڵام شەکر و کۆمەڵی فۆسفاتی لە هەر نیکلۆتایدێکی دی ئێن ئەیدا چوونیەکەن. ئەم پرسیارەمانەیە، لە هەر نیکلۆتایدێکی دی ئێن ئەی کام لەمانەی خوارە و چوونیەکەن؟ وتمان شەکر و کۆمەڵی فۆسفاتی، کەواتە شەکر لەگەڵ کۆمەڵی فۆسفاتی ئەیو بی پێکەوە ڕاستن. پرسیارێکمانەیە لە کتابی خوێندکار، دەڵێ کام لە نیکلۆتایدەکان بە ڕێژەیەکی سەدی چوونیەکەن؟ بە ڕێژەیەکی سەدی چوونیەکەن لە هەر زنجیرەیەکدا هەن. ئەمە کتێبی خوێندکار هەڵبژاردنی نوێمە. کامیان لە نیکلۆتایدەکان بە ڕێژەیەکی سەدی چوونیەکەن؟ ئەدینین، ثایمین، گوانین، سایتۆسین. ئەدینین بەرامبەرەکەی چیە؟ ثایمینە. گوانین بەرامبەرەکەی چیە؟ سایتۆسینە. کەواتە ئایان ڕاستە. ئەدینین بەرامبەر سایتۆسینە نەخر، گوانین بەرامبەر سایتۆسینە، کەواتە ئەمەیان غەڵەت. ئەدینین بەرامبەر سایتۆسین، گوانین بەرامبەر یۆراسیل، ئەمە ئی دی ئێن ئەی نییە. ئەدینین، گوانین، ثامین، یۆراسیل، ئەمەشیان غەڵەتە، کەواتە وڵامی ڕاست ئەیە. بەڵام لەوانەیە تفتە نایترۆجینیەکە یەکێک لە چوار جۆرە جیاوازەکە بێت، واتە دەکرێت ثامین بێت، دەکرێت سایتۆسین بێت، یاخود ئەدینین، یاخود گوانین بێت. ئێمە بەپێی پیتەکان ثامین بۆ پیتی سێ تێ تێ بۆ ثامین، سێ بۆ سایتۆسین، ئەی بۆ ئەدینین، جی بۆ گوانین بەکار دەهێنین. دینەسەر
بپی پیکاتی القیکان پیورینکان و پیرمیدکان چین پیورینکان دلین تفتی نایتروجینی پیکاتا دو القیه پیورین دو القیه آه دو یایتی ده هر کاتیک بینی دو یایتی ده بو پیورین او دو القیه تفتی کی نایتروجینی چیا دو القیه خود جود القیه لدو جور سره که کی تفتی نایتروجینی لآرانه و دی انه ده های اوانش ادینینو گوانینن کواتا پیورینکان لدی انه و آر انه ادینینو گوانینن هیچ گورانکاری بسر پیورین ده نایا یان ادینینا یان ادینینو گوانین مانیا لآر انه و لدی انه ادینینو گوانین مان هیو بس سی رسمکه که رسمکه خوندکاری خوشوی زور زور گرینگ آگه دار با امسال لبراکان دانه کن هات با زور زور گرینگ وینکیان بزانی کامه دی این ای کامه آر این ای ایستا ایما سیر که اما پیورینه پیورین توتن ادینین و گوانینن پیورینکان ادینین و گوانینن پیرمیدنکان که برانبر با پیورینکانن توتن ثامین و سایتوسینن یا خود یوراسیل که لآر این ای ده برانبر ادینین ثامین مانه برانبر گوانین سایتوسین مانه ساما گوانین مانه لیره کانه اما با گوانینه چون دینه اسموه اماش ادینینه هر دو چند جود آقن چون زانم اما گوانینه چون زانم اما ادینینه سیب دکم اگر اکسیجین ها بو او راستخو پیکاتا دو القیه که یا خود جود القیه که راستخو ایم دلین گوانینه اگر این ایچ تو ها بو او ادینینه یا خود اگر اکسیجین نبو ادینینه اگر در بابا تبینه که زر باشد تبلم اوش اوه ادینین اکسیجین لپکاتی دانیو راست خود این هستیو که واتا ادینین و گوانین جود القن که جود القن اوی اکسیجینی لگل گوانینا اوی NH2 یا خود اکسیجینی تی دانیا NH2 تی دانیا و اکسیجینی تی دانیا پیدو ترید ادینین که واتا اسامن اگر اون بو بیتو لپرشیار راست خود من دزانم که یان ادینین یان گوانینا سیر دکم آیا اکسیجینی تی دانیا نخیر NH2 تی دانیا باله که واتا دلم ادینینا امیان نزانم جود القیه کاتیان گوانینیان ادینینا چوم زانم گوانینیان ادینینا سیره کم اکسیدینه بله راست خود دلیم گوانینا دیمه سر پریمی دینه کن اما انا پیکاته کی تفته کی نایتروجینی پیکاته کی تاک القیه که که لدو جور سره که تفته نایتروجینی کن لآر این ای و دی این ای ده های اوانش سایتوسین و سایمین و یوراسیل اگر سایتوسین و سایمین اول دی این ای بلام لآر این ای دبیت سایتوسین و یوراسیل سایمین لده سید سایمین نادسید لRNA سایتوسین و یوراسیله ایسا امن اگر تاگ القبو راست خود زانم یان سایمینه یان سایتوسینه چون زانم سایتوسینه چون زانم سایمینه سیر دکم اما دو دانه دامه وایا ایسا امن سیری او دوانه کم هر دو چند تاگ القن که واتا من دیب زانم هر گوانین و ادینین فرده مدره لاب جار نکن اوی دیمینه تو سایتوسین و سایمینه چون زانم سایمینه یان سایتوسینه سیری بونمونه او پیکاتیه دکم آیا اگر لیره کانا NH2 من هبو او سایتوسینه اگر لدولا اکسیجین من هبو لهر دولا اکسیجین من هبو سایمینه که واتا زور برونو اشکایی دیاره سیری که لیره سایمین اکسیجین هیا سایتوسینش اکسیجین هیا و هر وها گوانینش اکسیجین هیا بس ادینین اکسیجینی نیا ام دو جود القیان گوانینین ادینینه اوی تاگ القه که یان سایتوسینه یان سایمینه چون زانم اما سایتوسینه چون زانم اما سایمینه اگر هر دو چان نه دو پیکاته اکسیجینی تیدا بو سایمینه اگر NH2 O2 O هبو او سایتوسینه کاتا هر بینید NH2 هبو تاگ القه بو سایتوسینه هر بینید اکسیجین هبو سایمینه تی بینی که دوباره دکمو لهر چوار جوره که تفت نایتروجینی که تنها ادینین O2 و تا اکسیجینی تیدا نیم اگر با تا تو کامل معنی خواره و اکسیجین لپکاتی دانیان راست خو اما دلین چیا ادینینا بشار دکین کام لو تفتان اکسیجین تی دانیان دلین بریتیلا ادینین پیورینا